بینەرانی ئازیزی کەناڵی سلێمانی، جوانترین سڵاوتان لێبێ. من سیداد بابانیم، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی هەفتانەی وەرزش بە دیداری ئێوەی ئازیز شادەبمەوە. بینەرانی ئازیز، بۆ ئەم ئەڵقەی بەرنامەکە باسێک لە باردۆخی یانەی بەرشەلۆنە ئەکەین کە لە ماوەی ڕابردووە بە کۆمەڵە گۆڕانکارییە تێپەڕی و لە وەرزی نوێ ڕاهێنەرێکی نوێی هێناوەتە تیپەکە پاش ئەوەی لە وەرزی ڕابردوو چاڤی دوورخرایەوە لە ئەرکەکەی و هانس فلیکی ئەڵمانی کۆمەڵە گۆڕانکاری لە تیپەکە کردووە و چەند یاریزانێک تیپەکەیان بەجێهێشتووە و چەند یاریزانێکیش لە لاماسیاوە سەرخراون بۆ تیپی یەکەم و ئێریک گارسیا گەڕێنراوەتەوە و دانی ئۆڵمۆش لە دوایاریدا ناوی تۆمار کرا و بەشداری کرد و گۆڵی بردنەوەشی تۆمار کرد. ئێمە بۆ گفتوگۆیەک لەسەر بارودۆخی یانەی بەرشەلۆنە لە نێو ستۆدیۆ بە سوپاسەوە میوانداری شرۆڤەکاری وەرزشی میر مەریوانمان کردووە. کاک میر، سڵاوت لێ بێ و دڵخۆشم جارێکی تر لەگەڵمانی. سوپاس بۆ تۆ کاک سیدا، سڵاو لە تۆش بێ، سوپاس بۆ ئێوە. کاکە میر، با من لەوە دەست پێ بکەم، بارودۆخی یانەی بەرشەلۆنە تۆ چۆن هەڵیەسەنگێنی و فلیک چی کردووە و پێت وایە با سەرەتا باس بکەم کێشەکانی بەرشەلۆنە چین، با لە کێشەکانەوە دەست پێ بکەین دواتر. سەرەتا بە ناوی خوا، سوپاس بۆ تۆ کاک سیداد. ئەگەر بێت و باسی ئاستی بەرشەلۆنە بکەین لە ئێستایا، بۆمان دەرەکەوێت بەرشەلۆنە لە ئێستایا لە ئاستێکی تا ڕادەیەک باشترایە لە چاو وەرزی ڕابردووە. بەڵام ئەوەی کە بەرشەلۆنە لە ئێستاشا و لە ڕابردووش ناڵاندوێتی بەدەستیەوە تەنها و تەنها با بڵێین کێشەی ئیداری یانەکە بووە، کێشەی ئەوەی هەبوو ئەم یانەیە کە لە ڕووی مادییەوە لە ئاستێکی خراپا بوون، بەڵام با بڵێین بەرشەلۆنە ئەتوانێت ئەمە بکاتە خاڵێکی بەهێز بۆ ئەوەی کە تیپەکەی پێ بەهێز بکا، بیکاتە خاڵێکی بەهێز بۆ ئەوەی کە یاریزانە لاوەکان دەربخات، با بڵێین کارێک بکات یاریزانە لاوەکان و ئەو یاریزانانەی کە خاوەن ئەزموونن لە یانەکەیا تێکەڵەیەکی باشیان لێ دروست بکات و ئەم تیپە بە شێوەیەکی زۆر زۆر باش یەک بخاتەوە. وەک ئەبینین ئەمساڵ کە هاینس فلیک بووە بە ڕاهێنەری ئەم یانەیە، هاینس فلیک خۆی ڕاهێنەرێکی هێرشبەرییە، ڕاهێنەرێکە زۆر زیرەکە لە خوێندنەوەی بارودۆخی یارییە، ڕاهێنەرێکە زۆر زۆر باش ئەتوانێت کۆنترۆڵی ژووری جلگۆڕینی یانەکە بکات و لەم سێ یارییەی ڕابردووشا کە بینیومانە لە کۆی هەر سێ یارەکە توانیویەتی بردنەوە بەدەست بهێنێت ئەگەرچی پێکانی زۆرە یانەکە، ئەگەرچی یانەکە با بڵێین چەند یاریزانێکی گرنگی لێ ڕۆشتوە لەوانە گۆندوگان و لەوانە چەند یاریزانێکی تر کە پێم وابێ گرێبەستی تەنها گرێبەستیش کە کردبێتی گرێبەستی دانی ئۆڵمۆ بووە. باشە با من ئەوە بکەم پێکانەکان بۆ نمونە ئەم چەند یاریزانە کە تووشی پێکان بوونە بۆ نمونە گاڤی ماوەی یەک ساڵە تووشی پێکان بووە لە تا بەم دوایانە بێرنال تووشی پێکان بوو بۆ ماوەی یەک وەرز دوورەکەوێتەوە تا کۆتایی وەرز دوورەکەوێتەوە لە یاریکردن. دیۆنگی موسابە ئەرا خۆی هەر بە هەمان شێوە. یانی بە گەڕانەوەی ئەم یاریزانانە پێت وایە فلیک بتوانێت تیپەکە باشتر کا و چارەسەرێک بۆ هێڵی بەرگری بدۆزێت کە لە هەر سێ یاریەکەی کە ئەنجامی داوە لەم وەرزەی خولی ئیسپانی هەرسێکی گۆڵی لەسەر تۆمار کراوە؟ کاک سیدار خۆی ئەگەر بێت و باسی ئەو یاریزانە پێکراوانە بکەین کە ئەگەڕێتەوە بۆ با بڵێین یانەکە، ئەو کاتەی کە ئەم یاریزانە پێکراوانە گەڕانەوە دڵنیابە لەوەی کە ئاستی بەرشەلۆنە لە ئێستا باشتر ئەبێت زیاتر بەرەو پێشەوە ئەچێت بەڵام خۆی لێرەیە قسەکە با بڵێین چەند شتێک هەڵئەگرێ ئەگەر بێت و باسی پێکهاتەی تەواوی بەرشەلۆنە بکەین هەر لە گۆڵپارێزەوە هەتاوەکو هێرشبەرە نوکەکەی ئەبینین گۆڵپارێزەکان تیرشتیگنە با بڵێین زۆر کات ئاستێکی باش پێشکەش ئەکات و هەندێک کاتیش ئەکەوێتە چەند هەڵەیەکەوە کە لەوانەیە یانەکەی تووشی دۆڕان بکات و بێتە سەر هێڵی بەرگری هێڵی بەرگری لەم سێ یارییەی ڕابردووە لە نەبوونی ئاراوخۆ و کریستینسن و ئەمانەیە کێ یاری ئەکات؟ مارتینێز یاری ئەکا، کوبارسی یاری ئەکا، لە باڵی چەپ باڵدی لە باڵی ڕاست کۆندێ. باشە ئەگەر بێت و باڵی باسی ئەم چوارینە بەرگرییە بکەین لەم چوارینە بەرگرییە کوبارسیمان هەیە کە یاریزانێکی لاوە ئەزموونێکی ئەوەنە باشی نییە. بەڵام ئەتوانێت ئاستێکی باش پێشکەش بکات. لەگەڵیان مارتینێزمان هەیە کە لە دڵی بەرگریەکە یاریەکە یاریزانێکی باشە و یانی توانای ئەوەی هەیە کە تۆپەکان بە هەموو شێوازێ لە گۆڵەکەی تێرشتیگن دوور بخاتەوە. قسەکەم لێرەیا لە چییە؟ باڵی ڕاستی بەرشەلۆنە لە دوای دانی ئەلڤێس باڵێکی ڕاستی بەرگری ئەوەنە باشی نەیتوانیوە جێگرەوەی دانی ئەلڤێس بێت. سێریەکەی کۆندیمان هەیە، کۆندی لە لایەنی هێرشبەرەکەوە زۆر زۆر خراپە، زۆر زۆر لاوازە. بەڵام لە لایەنی بەرگریەکەوە تا ڕادەیەک باشترە. ئەمە لایەنی بەرگریەکەی یانەی بەرشەلۆنە. یانی هاینز فلیک ئیشەکەی چیە؟ ئیشەکەی ئەوەیە لە دوای ئەوەی کە ئاراوخۆ و کریستنسن و ئەم یاریزانە پێکراوانە کە گەڕانەوە بتوانێت ئیدامەیەکی باشتر با بە بەرگریکارانی یانەکە بە بەرگری یانەکە بۆی کە کەمترین گۆڵیان لەسەر تۆمار بکرێت. ئەگەر بێت و باسی ناوە ناوەڕاستکارەکانی یانەی بەرشەلۆنە بکەین لە دوای ئەوەی کە با بڵێین دوای سەردەمی چاڤی و ئینێستا و بۆسکێس ئێستا هاتوونەتە سەر وەرزی ڕابردوو گۆندوگان و پێدری و گاڤی و ئەمانە ئێستا ئەبینین گۆندوگان ڕۆشتووە لە یانەکە کێ و بەدەستەوەیە تۆ گاڤی بەدەستەوەیە لەگەڵ پێدری لەگەڵ ئەم بێرنات کە تووشی پێکان بوو تا کۆتایی وەرزەکە باشە یعنی ئێمە گاڤیش ئیسابێ بەڵێ یعنی ئێمە ئەتوانین بڵێین هێڵی ناوەڕاستی بەرشەلۆنە لە ئاستێکی پێویست و لە ئاستێکی باشا نییە، نموونەش بۆ ئەم قسەیەم یاریەکەی ڕایۆ ڤالیکانۆ تایمی یەکەم ناوەڕاستکارانی بەرشەلۆنە لە ئاستێکی زۆر زۆر خراپا بوون، لە تایمی دووەما کە دانی ئۆلمۆ بەشداری پێکرا یەکسەر با بڵێین باشیەکی زۆر خێراییەکی زۆر بە هێڵی ناوەڕاستی یانەی بەرشەلۆنە گەڕایەوە و توانی کە یارەکە بچێتەوە ژێر ڕکێفی خۆی. بێگومان دوای ئەمەش کە گاڤی و پێدری بە تەواوەتی گەڕانەوە یاریکردنی خۆیان و بەتایبەت گاڤی کە یاریزانێکی زۆر جەنگاوەرە، یاریزانێکە کە ڕۆحیەتێکی زۆر زۆر باشی هەیە، کە گەڕایەوە پێکهاتەکەی هانس فلیک ئەتوانێ بە تەواوەتی باڵادەستی خۆی لە ناوەڕاستی یاریگا بەسەر زۆربەی یانەکانی تری ئەوروپا. باشە پێت وا نییە لە ئیستەیا کە چەند ڕۆژێک کات ماوە بازاڕی گواستنەوەی هاوینەی یاریزانان دابخرێت و چەند یاریزانێکیش هەیە بۆ نمونە بێ یانەن بەرشەلۆنەش پێویستیەکی زۆری بە یاریزانێکی چەق هەیە ئیرتیکاز بەڵێ. کە دیۆنگ پێکان و چەند مانگێکی ماوە بێرنالیش وەک باسمان کرد تا کۆتایی وەرزە یعنی لە ئیستێ بەرشەلۆنە هیچ یاریزانێکی ئیرتیکازی نییە لەم کاتەیە کاری پێ بکات پێت وا نییە ئەدریان ڕابیۆی فەڕەنسی کە لە ئێستادا بێ یانەیە بژاردەیەکی باش بێ بۆ پڕکردنەوەی ئەو شوێنە و و ببێتە لە کاتی گەڕانەوەی دیۆنگیشا ببێتە یەدەگی دیۆنگ کاک سیداد خۆی ئەگەر بێت و باسی ئیرتیکاز بکەین لە ئێستەی با بڵێن دنیای تۆپی پێیا زۆربەی یانەکان بە دەست نەبوونی ئیرتیکازەوە ئەناڵێنن ئەو یانانەی کە کێشەی ئیرتیکازیان نیە یانی بە پەنجەی دەست ئەژمێرێ مانچستەر ستیە مانچستەر یونایتدە ڕیاڵ مەدریدە ئەمانە کێشەی ئیرتیکازیان نیە بەڵام یانەیەکی وەکو بەرشەلۆنە سێرەکەی ئیرتیکازێکی زۆر باش بوونی نیە لە پێکهاتەکەیا لە دوای بۆسکێسەوە ئیرتیکازێکی وامان نەبینیوە کە لە لایەنی بەرگریەکەی زاڵتر بێ وەک لە لایەنی هێرشبەرەکەی و من بۆیە پێت دەڵێم لە ئێستایا بەرشەلۆنە پێویستی بە ئیرتیکازێکە وەکو ڕۆدری پێویستی بە ئیرتیکازێکە وەکو کاسیمیرۆ نەک ڕابیۆ بۆ؟ لەبەر ئەوەی ڕابیۆ یاریزانێکە گرنگی زیاتر بە لایەنە هێرشبەرەکەی ئەیا پچڕاندنی تۆپی بە ڕێژەیەکی زۆر لاوازە یانی ناتوانی بیخەیتە ئاستی بۆسکێسی جارانۆ یا کاسیمیرۆ و ڕۆدری ئێستاوە بەرشەلۆنە ئێستا پێویستی بە ناوەڕاستێکی چەقی بەرگریکار هەیە نەوەک هێرشبەر. شێوازی یاری بەرشەلۆنە لەگەڵ ناوەندێکی بەرگرییا ناگونجێ، ناوەندێکی بۆنە ئیرتیکازێکی زیاتر کۆنترۆڵی تۆپ و لایەنی هێرشبەرێکی پێویستە، وەکو بینیمان بۆسکێس یاریزانێکی زۆر زۆر خاو بوو لە ڕاکردنا، بەڵام کاتێک تۆپ هاتە پێی بۆسکێس تر چۆن سەمامی ئەمان بوو تەواوی خوێندنەوەی تەواوی بۆ یاریەکە کرد و ئەیزانی چۆن تۆپەکان ئاراستە چۆن تۆپەکان ئەگوازێتەوە لە دوای بەر دیۆنگەوە لە دوای بۆسکێسەوە بەرشەلۆنە نەیتوانیوە یاریزانێکی وەکو بۆسکێس لەو پێگەیە دروست بکاتەوە کە بێرنارد زۆر کەس باسیان ئەگەر توانای ئەویە بەڵام بە تەمەنێکی مناڵەوە سێ یاری قورس لە ماوەی 10 ڕۆژە توانای جەستەیی زۆر زۆر مانوو بوو کە شەنگ بوونی وازگە وای لەگەر ئەم یاریزانە بەسەری بچڕێ و تا کۆتایی وەرز دوور کەوێتەوە. کاک سیرا من یەک شت بە تۆ ئەڵێم ئەگەر بێت و باسی پێکهاتەی ئێستەی بەرشەلۆنە بکەین لەگەڵ سیستەمی یاریکردنی ئێستەی بەرشەلۆنە بۆمان دەرەکەوێت بەرشەلۆنە ئێستا یاریکردنێکی هێرشبەریەکە باشە هاینس فلیک خۆی ئەڵمانیە بە شێوازی gegenpressing یاری ئەکا لەگەڵ یانەیەکە کە کەرەستەی پێ بێ بەڵام لەگەڵ بەرشەلۆنەیە کەرەستەکانی پێیە بەڵام وەکو پێویست نا ئەوەی کە کردوێتی هاینس فلیک توانیوێتی پلان و بیرۆکە و سیستەمی یاریکردنی خۆی بە تەواوەتی بچەسپێنێ بەسەر ئەم یانەیە. بەرشەلۆنە بە شێوازێکی full هێرشبەری یاریەکات باشە تۆ بەرامبەر یانەیەک یاری ئەکەی کە لە هەجمە مورتەدەیا لە هێرشی هەڵگەڕاوەیا زۆر زۆر بەهێزن تۆ بە شێوازی هێرشبەری سەرف هێرشبەری یاریەکەی ئێ خۆ ئەبێ ئیرتیکازێکی باشی با بڵێین تۆپ سڕێنەرە هەبێ کە بتوانێت پێش ئەوەی تۆپەکان بگا بە بەرگریکارەکان ئەم ئیرتیکازە بتوانێت ئەم تۆپانە بپچڕێنێت و نەیەڵێت قورسایەکی زۆر بکەوێتە سەر هێڵی بەرگری ئەم یانەیە. بۆ ئێمە نەڵێین بەرشەلۆنە لە ئێستایا پێویستی بە ئیرتیکازێکی بەرگرییە نەک ئیرتیکازێکی هێرشبەری. ڕاستە تۆ بەرشەلۆنە هەر با بڵێین بینیومانە بە پێکهاتەی 4-3-3 یاری کردووە. باشە ئەم فلیک ئیستا بەو شێوازە یاری ناکا فلیک 4-2-3 4-2-3 یاریەکە. بەڵام ئەمە لەسەر وەرەقە بەڵام کە ئەچێتە با بڵێین بابەتی ڕاستی ناو یاریگا پێکهاتەکە ئەگۆڕێت 4-2-3 کە با بڵێین ئەتوانم بە ڕێژەیەک بڵێم سێ بەرگریکار ئەیەڵێتەوە ئەویش کێیە کۆندی و با بڵێین کۆندی و مارتینێز و ئەگەر کوبارسی هەبێ یا ئاراخۆ بۆ نمونە باڵدی با بڵێن بە شێوازی لە شێوازەکان زیاتر سەر ئەکەوێت ئەمێنێتەوە سێ بەرگری سێ چوار سێ باشە یعنی ئێمە ئەڵێن پێویست بەرشەلۆنە پێویستی بەوەیە کە ئیرتیکازێکی بەرگری هەبێت بۆ لەبەر ئەوەی کە بەرامبەر ئەو یانانەی یاری ئەکا بتوانێت بە تەواوەتی کە بە هێرشی پێچەوانە بەرامبەر یاری ئەکرێ ئەم تۆپانە بپچڕێنێت و فشارێکی زۆر نەکەوێتە سەر بەرگریکاران و بەس گۆڵپارێزەکەی. گەورەترین فشار لە هێرشبەرەوە دەست پێکا یانی سەردەمی گواردۆلا کاتێک ئێمە ئەمانبینی بەرشەلۆنە سەردەمی ئینریکیش بەرشەلۆنە کە زۆر باش بوو بۆ نمونە پەستانێکی زۆر زۆر باشێ کرد لە کاتێکا کە تۆپەکە ئەهاتە بۆ نمونە تۆپەکەی لێ ئەپچرا چوە پی تیپی بەرامبەر یەکسەر ڕاستەخۆ بەرشەلۆنە تۆپەکەی وەرەگرتەوە بۆ نمونە خۆ بۆسکێت ارتکازێکی خێرا نەبوو بەڵام لەبەر ئەوەی هێرشبەرەکانی بەرشەلۆنە لە پێشەوە زەختیان ئەکرد، پرێسینگیان ئەکرد، لە پشتی ئەوانەوە ناوەڕاستەکان پرێسینگیان ئەکرد، کەمتر زەخت ئەکەوتە سەر بەرگری، یەعنی تیپی بەرامبەر کەمترین تەرکیزی لای بنیادنانی هێرشی پێچەوانە بوو، زۆرترین تەرکیزی لای ئەوە بەس تۆپەکە دوورخاتەوە، ڕاستەخۆ تۆپەکە هاتەوە پێی بەرشەلۆنە، هەم زیان کردەوە هێرشی بەرامبەر دای، بەردەوام بەردەوام هێرش لەسەر هێرش لەسەر بەرشەلۆنە ئەنجامی باش بوو، گۆڵی زۆری کرد، بەڵام لە دوای ئەوەی کەوا ئینریکی نەما دواتر کە ڤالڤێردی هاو، بەرشەلۆنە کەمتر ئەو پرێسینگەی هەبوو و توانای جەستەیی یاریزانەکان وردە وردە لە سەردەمی ڤالڤێردی بەدواوە دابەزی. یانی ڤالڤێردیمان ئەبینی بەهۆی کەوا توانای جەستەی یاریزانەکانی باش نەبوو، زۆر جار ئەوانی بە پێکهاتەی 4-4-2 یاری ئەکرد. یانی هەندێک جار 4-2-3-1 بەڵام هێرشبەری نەبوو. کاک سیدار ئەگەر بڵێین. ببورە با تەواوی کەم. بەهۆی ئەوەی کە ئەم توانا جەستەییە باش نەبوو دواتر گوازرایەوە دوای ڤالڤێردی، کومانیش هات، چاڤیش هات، لە سەردەمی چاڤیش هات، توانای جەستەیی یاریزانەکان باش نەبوو، نەیانەتوانی ئەم پەستانە لە پێشەوە بکەن، ئەم پرێسینگە بەرزە لە پێشەوە بکەن، تیپی بەرامبەر بە ئاسانی ئەیتوانی بنیاتی خۆی رێکخاتەوە، بنیاتی هێرشی پێچەوانە بنێ لەسەر بەرشەلۆنە، بەرشەلۆنە تووشی چەندین ئەنجامی ئابڕووبەر و شکستی گەورە بووە. بەڵام فلیک ئەوەی کەوا من باشترین شت یانی لەم ڕاهێنەرە کە بینیومە تا ئیستا گەورەترین خاڵ کە ئیشی لەسەر کردووە تەرکیزی لەسەرێتی بەرزکردنەوەی توانای جەستەیی یاریزانەکان. ئەمە گەورەترین خاڵە بۆ بەرشلۆنە، سێ یاری کردووە هەر سێ یاریەکە لە گێمی دووەمە ئەنجامی یەکلا کردووەتەوە و گۆڵی بردنەوەی تۆمار کردووە، لە کاتێکا لە سەردەمی چاڤیامان بینی گێمی یەکەم بەرشلۆنە باش بوو لە گێمی دووەمە تیپەکە تووشی داڕوخانە بوو لە ڕووی توانای جەستەیەوە گۆڵی زۆری لێکرا، زۆربەی شکستەکانی بەرشلۆنە لە گێمی دووەمەوە بوو لە سەردەم چاڤیە، بەڵام لە سەردەم فلیکسدا بەهۆی بەرزی توانای جەستەی یاریزانەکانەوە سەرکەوتنەکانی هەر سێ سەرکەوتنەکەی لە گێمی دووەما بەدەستهێناوە. کاک یانی من سیدار. بۆیە ئەڵێم ئەگەر لە پێشەوە پرێسینگ بکرێت زۆر ڕاستە. پێویستی بە ئیرتیکازێک نامێنێت تەنها قەتع بێت، ئیرتیکازێکی هێرشبەری زەرورترە. ئاخر لێرە شتێک هەیە هەنێ یانە هەیە چ لە گۆی گشتی ئەوروپا یا لە ئیسپانیا بۆ نمونە یەعنی بە شێوازێک لە شێوازەکان پلانێکی ئەوەنە بەهێزیان هەیە بۆ دروستکردنی بینای هێرش کە بەرگریکارەکان وەکو ناوەندکارێ ڕۆڵە بینن یەعنی سەیری هەر بەرگریکارەیەکەی ئەبینی وەک ناوەندکارێ پاسا دەکا بە هیچ شێوازێ ناکەونە ژێر کاریگەری فشار و پەستانی یانەی بەرامبەرەوە بەس من ئەمەوێ شتێک بڵێم لێرە کاک سیدار ئەگەر بێت و سەیری بەرشەلۆنە بکەین ئێمە ئەبێ بڵێین بەرشەلۆنە لە قۆناغی دوای گواردیۆلا بەرشەلۆنە لە قۆناغی دوای میسی یعنی بەرشەلۆنە بێ بکەین بە دوو بەشەوە بەرشەلۆنە لە دوای لە دوای گواردیۆلاوە تووشی چی بوو چی لێ بەسەر هاو با بڵێن کیکی ستین، ڤاڵڤێردی، ئینریکی، کویمان، چاڤی، لە دوای ئەمانەوە نەتوانرا بەرشەلۆنەیەکی زۆر تاتا مارتینۆ بەرشەلۆنەیەکی زۆر زۆر بەهێز ببینین لە دوای گواردیۆلاوە باشە لە 2015 وە ئەم یانەیە. بەس ببورە یەک قەوسێک قسەکەی خۆت لەبیر بێ تیتۆ ڤیلانۆڤا توشی شێرپەنجە نەبوایە زۆر لە گواردیۆلا باشتر بوو. خۆی کاک سیدار ناتوانین بڵێین لە گواردیۆلا باشتر ئەبوو یا لە گواردیۆلا خراپتر ئەبوو بۆ لەبەرئ ئەوەی گواردیۆلا کردوێتی بۆ بەرشەلۆنە کەم ڕاهێنەر هەیە بتوانێت بۆ یانەیەکی عیملاقی وەکو بەرشەلۆنە بیکات یانی من ئەمەوێ بڵێم بەرشەلۆنە لە دوای گواردیۆلا توشی چی بوو کە لە 2015 وە یانە پاڵانەکانی ئەوروپای بەدەست نەهێناوە و بەرشەلۆنە لە دوای میسی توشی چی هاو ئەمە دوو شتی زۆر جیاوازە بەرشەلۆنەی دوای گواردیۆلا ئەگەر بێت و باسی ئێستەی بکەین هاینز فلیک یەعنی بە تەواوەتی ئەتوانێت هەمان سیناریۆی گواردیۆلا دووبارە بکاتەوە بە مەرجێک کە یاریزانی باشی بۆ بێنن، بە مەرجێک دەست لە کاروبارەکانی وەرنەیەن، بە مەرجێک ئەم راهێنەرە سەربەستیەکی تەواوی هەبێ لەم یانەیە. ئەی بەرشەلۆنەی دوای میسی چی لێیەت؟ سێرەکەین ئێستا کێ لەو شوێنەیە یاریەکا؟ کێ سەربەستی زۆری پێدرێت؟ لامین یاماڵ کە بە تەواوەتی ئەم یاریزانە ئەتوانم بڵێم ستایلی یاریکردنی لە ڕووی شوتکردنەوە، لە ڕووی کۆنترۆڵی تۆپەوە، لە ڕووی تۆپلابوون و مەهارە و بڕینی یاریزانەوە ناڵێم بە دەقیقی زۆر لە میسی ئەچێ بەڵام هاوشێوەیەکی زۆر باشی میسیە یەعنی کە لە با لەو باڵی خۆیەوە کە یاری ئەکات و داخڵی ناوە ئەبێت و شوت لێ ئەیات ڕێک ڕاستەوخۆ میسیش بە هەمان شێوە یاری ئەکرد یەعنی ئەو تۆپانەی کە بە پێی چەپ ئاڕاستەی گۆڵی ئەکرد گێڕانەوەی زۆر زەحمەت بوو ئەگەر ناو گۆڵی بگرتایە یەعنی لێرەیە ئەوەی کە گرنگە هاینس فلیک چی بکا؟ هاینس فلیک ئیهتیمامێکی زۆر زۆر باش بدا بە یاریزانە لاوەکان، بتوانێت بە تەواوەتی هێڵی ناوەند و هێڵی بەرگری ئەم یانەیە ڕێک بخاتەوە، توانای جەستەیی زۆر زۆر باش بکا هی یاریزانەکان کە کردووشیەتی، لە هەمووی گرنگتر بەرشەلۆنەی چاڤی و بەرشەلۆنەی هاینس فلیک جیاوازی چی بوو؟ بەرشەلۆنەی چاڤی وەک خۆ ئاماژە توانای جەستەیی بەدەر لەوەش بەرشەلۆنەی چاڤی هێرناندێز لە تایمی دووەما واز لە توانای جەستەیەکە بێنە، بەڵام پلانی ئەگۆڕی، تاکتیکی ئەگۆڕی، گۆڕانکاری ئەو دوو گۆڕانکاری ئەکرد کە پێویست نەبوو بیکات، یارەکەی ئەبەخشیە بەرامبەر، ئەمە لە چیەوە ئەمە دروست ئەبوو؟ لە کەم ئەزموونی چاڤیەوە. هەنێ کات بەڵام. چاڤی یە کێشەیە بوو گۆڕانکارەکانی زۆر دوا خست توانای جەستەی یاریزانەکان کەس تڵپی تەڕی تیا نەمابوو چاڤی بالضبط. هاوت گۆڕانکاریەکانی بالضبط. دوا خست. بەڵام سەیری هاینز فلیکی ئێستا ئەکەی دەردی خۆ ئاماژەو پێیە، هاینز فلیک ئێستا یاریزانەکان توانای جەستەیەکی زۆر زۆر باشیان هەیە، تایمی دووەم کە لەم سێ یاریەیا توانیویەتی بردنەوە بەدەست بهێنێت جگە لە با بڵێین توانا جەستەیەکە، پلان و تەکتیکی ئەم ڕاهێنەرە، گۆڕانکاریەکانی ئەم ڕاهێنەرە خاڵی وەچەرخانی بردنەوەی بەرشەلۆنە بووە بە شێوازێک شێوازەکان وەک دوای ئاماژەم پێیا ڕایە یاریەکەی ڕایۆ ڤالیکانۆ تایمی دووەم دانی ئۆلمۆ و باڵدی هێنایە ناوە بە تەواوەتی ڕیتمی یاریکردنی بەرشەلۆنە خێرا بوو بە تەواوەتی کارێکی کرد کە با بڵێین ڕایۆ ڤالیکانۆی خستە ژێر فشاری خۆیەوە بۆیە یاریەکەشی بە بە سوودی خۆی کۆتایی پێ پێ هێنا یانی من ئەتوانم بڵێم هاینس فلیک ئەگەر بێت و ئەم پڕۆژەی بەرشەلۆنە کە ئێستا هەیەتی هاینس فلیک بکەن بە بەڕێوبەرەکەی بۆ سێ ساڵ چوار ساڵی تر دوو ساڵی تر سێ ساڵی تر با بڵێین چاوەڕێی بکەن و هیچ پەلەی لێ نەکەن دڵنیا بە هاینس فلیک ئەتوانێ ئەم یانەیە بگەڕێنێتەوە سەر سەکۆی نازناوەکان و ببێ بە ڕکابەرێکی زۆر زۆر سەخت بۆ یانەکانی تری ئەوروپا. من ئەم وەرزە ناڵێم بەڵام وەرزی 2025 بۆ 2026 پێم وایە بەرشەلۆنەی هاینز فلیکس ئەبێتە فیتنەی تۆپی پێ. بە مەرجێک. بۆ کۆمەڵێک یاریزانی لاوی لە لاماسیاوە سەرخستووە گرنگیان پێ ئەیا بە سەرەکی یاریان پێکە هەر کاتێک بەرشەلۆنە گرنگی یاوێ بە لاماسیا بەرشەلۆنە سەرکەوتوو بووە. کاک سیدار قسەکە و یەک خاڵیش بەرشەلۆنە بیرمان نەچێ کۆتایی ئەمساڵ بەرشەلۆنە ئەگەرێتەوە بۆ کامپ نو بۆ هەر یاریە کە بەرشەلۆنە لە خولی ئیسپانی ئەنجامی ئەدات لە یاریگای کامپ نوە 11 ملیۆن یۆرۆ داهاتێ بێ لە ڕووی هاندەرانەوە لە خولی یانە پاڵەوانەکان ئەوروپا غەڵەت نەبم 14 ملیۆن یۆرۆیە تۆ بۆ هەر یاریەک یعنی 38 هەفتە لە خولی 19 هەفتە لە خولی ئیسپانی هەر هەفتەیەک 11 ملیۆن یۆرۆ ڕێژەیەکی خەڵ یعنی بەس ئەمە بەس بە داهاتی کاک سیدار لێرە دوو شت هەیە لە ڕووی باری دارایی و ئابووریەوە بەرشەلۆنە زۆر زۆر ئەبوژێتەوە. قسەکەشت پێ بڕم دوو شت هەیە لێرە ئەگەر بێت و باسی باری دارایی یانەکە بکەین باری دارایی یانەکە باش ئەبێت ئەگەر ئیدارەکەی بە باشی مامەڵە بکات هەر لە سەرۆکی یانەکەوە بیگرە هەتاوەکو بچوکترین ئیداری کە ئیداری یانەی بەرشەلۆناکە ئەمە یەک. خاڵی دووەم چییە؟ خاڵی دووەم بەرشەلۆنە بەدەر لەوەی کە ئامانجەکەی خولی ئیسپانییە وەکو وەرزی با بڵێین دوو وەرز پێش ئێستا بوو کە خولی ئیسپانی بەدەستهێنا بەدەر لە خولی ئیسپانی بەدەستهێنانی نازناوی چامپیۆنز لیگە. ئەم نازناوە بە چی بەدەست دێت؟ ئەم نازناوە بە یاریزانی ئەزمووندار بەدەست دێت. ئەم نازناوە بە یاریزانێک بەدەست دێت کە با بڵێین بەشداری زۆر لەم پاڵەوانێتییە کردبێ. دیقەت بە بەرشەلۆنە لە لەم دوو ساڵە لەم سێ ساڵەی ئەخیرا بۆچی ئەنجامێکی باشی بەدەست نەهێناوە لە چامپیۆنز لیگا؟ واز لە باری دارایەکە بێنە کە نەیتوانیوە یاریزانێکی زۆر باش و ئەزمووندار بکڕێ بۆ ئەم پاڵەوانێتیە. سەیر ئەکەی یاریزانەکانی بەرشەلۆنە دەر وەک خۆت ئەڵێی لە لاماسیاوە سەری ئەخات لاون گەنجن بەڵام یاریزانی باشن توانای جەستەیی باشیان هەیە مەهاریشن بەڵام ئەزموونەکەیان کەمە. چامپیۆنز لیگ یان خولی یانە پاڵەوانەکان پێویستی بە ئەزموونە وەکو ریال مەدرید. تۆ ئەگەر سێ یاریزان، چوار یاریزانی ئەزمووندار لەم پاڵەوانێتیەدا نەوبێت، دڵنیابە لەوەی بەدەستهێنانی ئەم پاڵەوانێتیە زۆر زۆر قورس و زەحمەتە. یەعنی من یەک نموونەی بچووکت پێ ئەڵێم. مۆدریچ و تۆنی کروس ئەم دوو یاریزانە کە لە ریال مەدرید لە ڕابردووە یەکێک بوون لەو دوو یارزانەی کە زۆرترین ئەزموونیان هەبوو لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایە. وەرزی 2022 کە ڕیاڵ مەدرید چامپیۆنزلیگی بەدەستهێنا لە کە ئەسنای یاریەکە بە زەبت بیرم نایە چ یاریەک بوو. کارلۆ ئەنچیلۆتی ئەو کاتەی کە گۆڵی پێم وابێ یارەکەی مانچستەر سیتی بوو ئەو کاتەی کە گۆڵ بەرامبەر گۆڵی بردنەوە بەرامبەر مانچستەر سیتی تۆمار ئەکات یەکسەر ئەچێ بۆ لای مۆدریچ و تۆنی کروس کە سوپاسیان ئەکات بۆ دوای یارەکە ئاماژە بەو ئەکا ئەڵێ من لە هەندێک گۆڕانکاریە لەو یاریە پرسم بە نەک پرس یعنی ڕاوبۆچوونی مۆدریچ و کروسم وەرگرتووە بۆ لەبەری ئەو دوو یاریزانە لەم پاڵەوانێتیە خاوەن ئەزموونێکی زۆر زۆر باشن کەواتە یاریزانێک دوو یاریزان ئەتوانێت پاڵەوانێتیەکە بۆ بەدەست بهێنێت بە هۆکاری ئەزموونەکەیانەوە بەڵام لە ئێستایا ئەوە لە بەرشەلۆنەیان نابینیت ئەکرێ بۆ ساڵیکی داهاتوو دوو ساڵی داهاتوو ئەم جۆرە یاریزانانەش بێتە بەرشەلۆنەوە لەگەڵ تێکەڵەی ئەزموون و زیرەکی و پلان و تەکتیکی ڕاهێنەرا بتوانن ڕکابەرێکی قورسی خولی یانە پاڵەوانەکان. ئەم وەرزە ناوەرزی 2025 بۆ 26 لەبەر ئەوەی بەرشەلۆنە بە گەڕانەوەی بۆ کامپ نو لایەنی ئابووری یانەکە بوژێتەوە ئەتوانێت دووسێ یاریزانی بە ئەزموون لە پاڵەوانێتەکە بێنێت بۆ تیپەکەی خۆی توانای دارایی بەهێز دەبێت لە هەمان کاتا گرنگترین خاڵ کە پێویستە بەرشەلۆنە ئەنجامی بدات دۆزینەوەی یاریزانێکە بۆ یەدەگی لیڤا. یاریزانێک کە لەگەڵ شێوازی یاری بەرشەلۆنە بگونجێت و یەدەگی بە یەدەگی لیڤاش ڕازی بێت و چەند یارییەک لیڤا پشوو وەرگرێت لە یاری ئاسانەکان ئەم یاریزانە سەرەکی بێت و توانای یەکلاکردنەوەی ئەنجامەکانی هەبێت بۆ لیڤا تەمەنەکەی هەیە و توانای نییە 38 یاری لە خولی ئیسپانی و چەندین یاری لە خولی یانە پاڵەوانەکان ئەوروپا ئەنجام بدات و بە هەمان توانای جەستەی و بە هەمان ئاستەوە و ئەگەری تووش بە پێکانێکی زۆرەوە یاریزانە بە تەمەنەکانیش کاتێک تووشی پێکان دەبن چاکبوونەوەیان ئەخر هێنانی لیڤاندۆڤسکی بۆ بەرشەلۆنە هۆکارەکەی چی بوو بۆ نەچوون هێرشبەرێکی نوکی باشی 25 ساڵ بێنن ئەویش ئەگەڕێتەوە بۆ خراپی باری دارایی یانەکە و لەگەڵیشا خراپی ئیداری یانەی بەرشەلۆنە یانی تۆ سەیری کە سەرۆکی ئێستەی بەس من سەرۆکی ئێستەی یانەی بەرشەلۆنە کاک سیداد ئەو کاتەی کە خۆی هەڵبژاردەوە بۆ ئەم سەرۆکایەتی ئەم یانەیە وتی من هەڵبژێرێمەوە بۆ ئەم بۆ باڵیم بۆ سەرۆکایەتی یانەی بەرشەلۆنە یەکەم کارم ئەوەیە کە گرێبەستەکەی لیۆنێل میسی تازە ئەکەمەوە. ئەمە من هەموو کاتی ئەڵێم خۆی هەڵبژاردەوە وەک سەرۆکایەتی یانەی بەرشەلۆنە لەسەر حسابی میسی و بەڵێنێکی ناڕاستی بە هاندەرەکانیە. من ئەڵێم زۆربەی کێشەکانی بەرشەلۆنە سەرۆکەکەیەتی دواتر بۆ ئیدارەکەی بۆ لەبەرئەوەی ئەم سەرۆکە بە بەرشەلۆنە ئەیەوێ بازرگانی بکا بە پێچەوانەی پێرێزەوە کە بازرگانی ئەکات بۆ ڕیاڵ مەدرید یانی دوو شتی زۆر زۆر جیاوازن لە یەک کاک زیدان. من یەک بۆچوونێکم هەیە لەسەر لاپۆرتا باشە لەوانەیە تۆ هاوڕام نەبی و بۆ بینەرانیش لەوانەیە هاوڕام نەبن بەشێکیان لەم بابەتەیە باشە من پێم وایە لاپۆرتا بۆ سەرۆکایەتی بەرشەلۆنە قوربانی زۆری داوە و چۆن بڵێ بە شخصیاتی خۆی بە کەسایەتی خۆی و بە کەسایەتی یانەکە بۆ نمونە لەوانەیە مجازەفەی کردبێت لە بەرامبەر لە بەر خاتری یانەکە بۆ ئەوەی لایەنی کەم لایەنی دارایی یانەکە یەک تۆز باشە یعنی بۆ نمونە چەندین رێگەی گرتووەتە بەر چی هەرچی رێگایەکەوە بە مێشکیا دێ ئەیگرێتە بەر تەنها لایەنی دارایی بەرشەلۆنە کەمێک ببوژێتەوە باشتر بێت شتێک فەرق کا لە چاو پێشووترا. تۆ ئەو ڕێگەیە بە باشی زانی یانەی ئەڵێن یاریگای کامپ نۆ با بکرێ بە ئاهەنگێک با بکرێ بە کۆنسێرتێک. بۆ پێرێز نەیکردووە بۆ ریاڵ مەدرید؟ ئاخر ئەمە کێ من تەسەور ئەکەم داهێنەری ئەمە کێ بوو؟ داهێنەری ئەمە سەرۆکی یانەی بەرشەلۆنە بوو. تۆ واز لە داهێنەرەکەی بێنە ئەگەر باشە پێرێز بۆ نمونە گریمان پێرێز دەوڵەمەنە کێشەی پارەی نیە ریاڵ مەدرید ئەسڵەن کێشەی بارودۆخی دارایی نیە و لە رووی ئابووریەوە زۆر بە هێزیشە ئەمەی کردووە ئەمە شتەکە زۆر زۆر ئاساییە یانی زۆر زۆر من بەلامەوە تەبیعیە بیا بۆ ئاهەنگگێڕان کابرا گرنگ ئەوەیە لایەنی مادیەکەی یانەکە شتێک پارەی دەستکەوێت بۆ ئیکوا لایەنی دارایی یانەکەی پێ بەرز بێتەوە هەر ئەوەنە یانی ئەوەی لاپۆرتا کردێتی با من شتێ بە تۆ بڵێم سێ ساڵ پێش ئیستا بوایە ئەم ساڵ بوایە میسی هەرە بوو لە بەرشەلۆنە بڕۆیشتایە باشە هەر ئەبوو بڕۆیشتایە لاپۆرتا کەمێک کارەکەی خێراتر کرد بۆچیش تا ئەم دەقەیەش هیچ کەس نازانێت بۆ نمونە جگە لە بۆ نمونە کە خۆیان لێ بوونە ئەو جیاواز لە ڕاگەیاندنەوە ئەیڵێن باشە بەڵام ڕاستی بابەتەکە تا ئێستا کەس نازانێت ئایا هۆکارێکی بەرشەلۆنە توانای هەبووە گرێبەستی میسی نوێ بکاتەوە نیک بۆ نمونە میسی ئایا باری لەبەر بۆ نمونە ئامادە بووە بە خۆڕایی یاخود لانی کەم مووچەی 5 ملیۆن یۆرۆ مووچەی بۆ نمونە 10 ملیۆن یۆرۆ یاریکا بۆ بەرشەلۆنە یاخود نەخێر میچی میسی مووچەیەکی زەبەلاحی هەبوو لە بەرشەلۆنە باشە بەرشەلۆنە قوتی ئەمەی نەبوو. لاپۆرتا لە ماوەی رابردوودا چەند جارێک گرێبەستی یاریزانەکانی بۆ نمونە تازە کردەوە بۆی مووچەکەیان کەم کاتەوە بۆ بۆی باری دارایی یانەکە باشتر کا مووچەکانیان کەم بێتەوە سەرفیان کەم بێتەوە. تێگەی لێم؟ ئەمە بۆچی کردی؟ لاپۆرتاش دڵنیابە لەوەی کەوا پێی خۆش نیە بۆ میسی بڕوات لە یانەکە. لەبەری میسی مێژووی بۆ بەرشەلۆنە دروست کردووە، مێژووی لەگەڵ بەرشەلۆنەیا دروست کردووە، بەڵام کاتێک لاپۆرتا ناچار ئەبێت پێویستە قۆناغی دوای میسی دەست پێ بکات، باشترین قۆناغیش کەی بووە؟ پێی وابوو ئەو کاتە بووە. کاک سیدار ئەزانی بەرشەلۆنە کەی ئەم بارە خراپە داراییە ڕووی تێکرد؟ لە دوای ئەوەی کە نەیماری فرۆشت بە پاریس سان جێرمان پێم وابێ بە 220 ملیۆن 222. 22 ملیۆن یۆرۆ بوو شتێکی وا بوو. لەم کاتەوە بەرشەلۆنە باری دارایی خراپ بوو. بۆچی؟ خۆ ئەم 222 ملیۆنیشی دەست کەوت بەڵام بۆ خراپ بوو؟ هات بەم 222 ملیۆنە سێ یاریزانی پێکڕی کۆتینۆ، دێمبڵی و یاریزانێکی تریش بوو بەخوا. سێ یاریزانی نەکرد بە پارەی خۆی کردە سەری گریزمان. گریزمانیشی کڕی. ئاخر پارەکەیان زۆر لەم سیانەیە ئیسفادەی لە کێیان کرد؟ بە نزیکەی 400 بە 400 450 ملیۆن بۆ سیانەی کڕی. عوسمان دێمبڵی هەر لە خەستخانە بوو. گریزمانە سێرەکەی ئاستی ئەو ئاستەی پێشکەش نەکرد. کۆتینهۆیە سێرەکەی ئەوەتا ئەویش ئاستێکی وای پێشکەش نەکرد. لە دوای ئەمەوە ئیدارەی ئەم یانەیە بەرەو داڕمان و بەرەو خراپی هاو. بەڵام ئەوەی کە ئێستا ئیدارەی بەرشلۆنە بیکا بۆ ئەوەی کە با بڵێین یانەکە بارودۆخی دارایەکەی باش بێتەوە ئەتوانێت مووچەی هەندێک لە یاریزانەکان کەم بکاتەوە خۆ ئاماژە پێیە دواتریش ئەتوانێت ئەو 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 با بڵێین یاریانەی کە هەیە لە یاریگاکەیانە ئەو پارەی کە دەستیان ئەکەوێت سوودێکی باشی لێ وەربگرن و سوودێکی باشی لێ ببینن و هەم لە بەدەستهێنانی هەندێک لە پاڵاوانەتیەوە کە ئەتوانێت ئیسفادەیەکیش لەم پاڵەوانێتیانە بکات کە مەبلەغێ پارەی یەتە دەستیانەوە بە کۆی گشتی ئەمانە و عەقڵی ئیدارەی یانەکە و سەرۆکی یانەکە من تەسەورەکەم لەگەڵ هاینز فلیکا بەرشەلۆنە بەرەو ئاستێکی زۆر زۆر باش بڕوات. با من یەک شت بە تۆ بڵێم ئیدارەی ڕۆسێل بارتۆمیۆ بەرشەلۆنەیان زۆر زۆر وێران وێران کرد ڕاست. بەرشەلۆنەیان زۆر زۆر خراپ کرد ئەوە ئەم یاریزانانە ئەگەر خراپی ئیدارە نەبوایە هیچ کاتێ نە عوسمان دیمبڵی نە کۆتینیۆ نە گریزمان بەو نرخە زۆرە ناکڕدران بەڵام تۆ بۆ نمونە دوکانداری کابرایەک یەت بۆ لات بۆ نمونە شتو لێ بکرێ ئەزانی دەوڵەمەنە پارەدارە بۆ نمونە یان بۆ نمونە جەماعەتێ لە دوکاندارەکانی خۆمان باشە ئەبینن کەسێک عەرەبە کێشەی نییە بەر سعرێ بێ شتەکە ئەکڕێت باشە سعرێکی خەیاڵی پێڵێن وانیە ڕاست بەڵام ئەگەر بزانن بۆ نمونە فەقیرێک یەت ئەگەر لەوانەیە بە مایەکاریش بێنێ لەوانەیە خاتریشی بگرن وانیە؟ سەیریان کرد بەرشەلۆنە بۆ نمونە جگە لەوەی ئابووریەکەی بەخ بەهێز بوو ئەو کاتە 222 ملیۆنی لە نەیمار دەستکەوتووە ئێستا وتیان ئەمە گیرفانی پڕە لەبان پارە یاریەکە لەسەر پارە یاریەکە ئیتر بۆیە ئەم سعرە خەیاڵیانە لەسەر دانا هەم بۆ کۆتینیۆ هەم بۆ عوسمان دیمبڵی هەم بۆ گریزمان ئەگەر وا نەبوایە بۆ نمونە ئەبوو ئیدارەی بەرشەلۆنە کە ئەیزانی نەیمار ئەڕوا پێش ئەوەی کەوا نەیمار بفرۆشێت گرێبەستی ئەمانەی یەکلا بکردایەتەوە بە دڵنیا بە دڵنیا بە کۆتینیۆ ئەو پەڕێکی 70 بۆ 80 ملیۆن ئەیتوانی بکرێ ئەو ئەو پەڕێکەی عوسمان دیمبڵی بە هەمان شێوە گریزمان بە هەمان شێوە ئەمانە زیاتر بۆ من ئەو نرخە زۆرەیان ناکرد بەڵام بەو هۆکارە بۆ سعرە زۆرە فرۆشران ئیداری بارتۆمیۆ لەگەڵ ڕۆسێلا ڕۆیشتن ئیداری لاپۆرتا من پێم وایە لاپۆرتا باشترین کەسە بۆ سەرۆکایەتی بەرشەلۆنە و دڵنیاشم بەرشەلۆنە ئەگەڕێتەوە بۆ سەر سەکۆی نازناوەکان و ئابووری یانەکەش زۆر بەهێز دەبێتەوە لە ساڵی 2025 ئەگەر پێم بڵێ کاتی بەرنامە زۆر کەم ماوە کۆتا شت لەسەر بەرشەلۆنە. کاک سیدار بەرشەلۆنە ئەو پڕۆژەی هەیەتی وەک دوای ئاماژەم پێیا بەرشەلۆنە ئەو پڕۆژەی هەیەتی ئەگەر هاینز فلیک بکاتە بەڕێوبەرێکی سێ ساڵە و چوار ساڵە بۆی کە ئەم یانەیە بەڕێوە ببات سەرکەوتووە بێ. بەرشەلۆنە پێویستی بەوەیە یاریزانە دوو یاریزان تا سێ یاریزانی ئەزمووندار بخاتە یانەکەیەوە بۆ ئەوەی کە بتوانێت ڕکابەری بکات لەسەر کۆی گشتی نازناوەکان لە ئەوروپایە. بەرشەلۆنە یاریزانی باشی هەیە پێویستی بەوەیە کە باشتر بێت توانای جەستەییان باشتر بێ وەک ئێستا کردوێتی و دڵنیاشم لەوەی بەرشەلۆنە لەم ساڵە لە خولی ئیسپانی یا لە خولەکانی تر باسی خولی یانە پاڵەوانەکان ناکەم بۆ لەبەری ئەوە با بڵێین لە ئاستێکی قورسایە پێویستی بە یاریزانی زۆر زۆر باش هەیە بەرشەلۆنە ئەتوانێت ئەمساڵ ڕکابەری هەندێ لە نازناوەکان بکات بەسەر با بڵێین بە پاڵپشتی هاینز فلیک کە ڕاهێنەرێکی زۆر زۆر باش و ئەزمووندار و خیبرەدارە. دواشتر با ئێستا پێ بڵێم پێشبینی بردنەوەی لالیگا کێ یەک ناوە پێ بڵێ. کاسیدا زۆر زۆر قورسە. ڕیاڵ مەدرید خاوەن یاریزانی زۆر زۆر باشە بەڵام ئاستی وەک پێویست نیە ئەکرێ باشتر بێت بەرشەلۆنە یاریزانی وەک پێویستی لەبەر دەسا نیە بەڵام ئاستی باشە ئەمیش ئەکرێ خراپتر بێت یانی من زۆر زۆر بە قورسی ئەبینم بەڵام دڵنیام لەوەی ئەمساڵی خولی ئیسپانی کێبڕکێکە زۆر زۆر بەهێزە بێ ئەتلەتیکۆ مەدرید و ئەتلەتیک بلباو ئەمانەشمان هەیە بەڵام من تەسەوری ڕیاڵ مەدرید دەکەم ببێ بە پاڵەوان هەرچەنە ئێستا هەفتەی سێیەمی ئەم خولە کراوە جارێ یانی جارێ. 35 هەفتەمان ماوە. دوای لە کۆتایی وەرزەکە. من ئەڵێم ڕیاڵ مەدرید ئەیەوێ پاڵان. لە کۆتایی وەرزەکە ئەم پێشبینیە دانێنەوە. بۆچی ڕیاڵ مەدرید ئەیەوێ پاڵان؟ لەبەر ئەوەی کارلۆ ئەنچیلۆتی ڕاهێنەرێکی پشوو درێژە، کارلۆ ئەنچیلۆتی ڕاهێنەرێکی خیبرەدارە لە بردنی خولە. من پێم وایە ئەم پێکانانەی بەرشەلۆنە بگەڕێنەوە، بەرشەلۆنە تیپێکی متەکاملی بێ کە بتوانێت ڕکابەری لەسەر خولی ئیسپانی بکا و ریاڵ مەدریدیش بەوەی ئەوەی کەوا ڕۆشتنی کروز بۆشایەکی گەورەی جێهێشتووە تەوزیعات و کۆمەڵێشتی لەوانەیە ئەگەر یاریزانێکی بە ئەزموون نێنێت بۆ جێگرەوەی قورسە بێ بۆی وە ڕکابەری ڤینیسیۆس و ئێمپاپێ لەولاوەش ڕۆدریگۆ من تەسەور ناکەم ڤینیسیۆس بە ئەستێرەی دووەم ڕازی بێت ئێمپاپێش دووەمی قبوڵ ناکات لەوانەیە ئەمە ڕکابەرێکیان بۆ دروست کات کە بە زیانی ریال مەدرید بشکێتەوە و تموحی بەرشەلۆنە و تینوێتی فلیکیس بۆ تەحەدایەکی گەورە من پێشبینی ئەکەم بەرشەلۆنە بێتە پاڵەوانی لالیگا لە کۆتایی وەرزیشا ئەم ڤیدیۆ دانینەوە بزانین پێشبینی کامان ئێمە تەنها پێشبینیەکە بینەرانی ئازیز بەم شێوەیە گەشتنە کۆتای ئەڵقەی هەفتەی بەرنامەی هەفتانەی وەرزش لە کۆتایی بەرنامەکەشدا سوپاسی ئامادەبوونی میر مەریوان شرۆڤەکاری وەرزشی یەکەم کە ئەمڕۆ لەگەڵمان بوو سوپاس بۆ ئێوەش کە تا ئەم کات و ساتە بینەر و بیسەری ئێمە بوون سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرا ڕێز و سڵاوی سیداد بابانی قبوڵ فەرموون تا ئەڵقەیەکی دیکە و بەرنامەیەکی دیکەی هەفتانەی وەرزش بە خوای گەورەتان دەسپێرم شاد و کامەران بن.